ڕێکەوتی 28 بەفرانباری ساڵی 1392 هەتاوی لە وڵاتی سوێد ڕێوڕەسمێک بە بۆنەی جێژنی دووی ڕێبەندان 68مین ساڵۆگەڕی دامەزرانی کۆماری کوردستان بە بەشداری کوردانی هەر چوار بەشی کوردستان بەڕێوەچوو. لەو بارەوە ئاوارەی جەلالی ئەندامی حیزبی دیموکراتی کوردستانی ئێران و لە بەشدارانی ئەو ڕێوڕەسمە لەسەر هێڵی تەلەفۆنە و زانیاری زیاترمان دەداتێ. ئاوارەخانم، سڵاو لێبێ و کاتت باش. سڵاو لێوەیش لەرخانم. بفرمون که ورو رسمه به چه شیوه یکو به بجداری چه کسانه اک باره اوتو؟ هر وگا غدارن همو ساله لولاتی سوید بشکو یکی زور و هنگی دوی غیبندان باره اوده چه دیار ام سالیش به بجداری جماره یکی زور لنوینرانی پرتو لعن کردی و سوید بیکن و نوینرانی رخ راو مدن یکن یادی 68 ساله دا مزرانی کماری کردستان کرایه و لو یاده دا کومالک پیامو بروسکی پیروزبایی پیشکش کران پیامکان سرطا پیامی حزبی دموکراتی کردستان ایران لەلایەن بەڕێز مستەفای زارعی بەرپرسی کمیتەی گشتی حزبی دیموکراتی کوردستان ئێران لە وڵاتی سوید خوێندرایەوە. پاشان پەیامی کمیتەی هاوکاری هێزە سیاسیە کورد و کوردستانیەکان لەلایەن بەڕێز فرامرزاکات خوێندرایەوە. پەیامی فیدراسیۆنی کۆمەڵە کوردستانیەکان لەلایەن خاتو پرشنگ توانا سکرتێری فیدراسیۆنەوە پێشکەش کرا. پەیامی لاوان ژنان و کوردان لەلایەن بەرپرسی گشتی یەکێتی لاوان لە وڵاتی سوید خاتو ئاشتی ئازەرفشانەوە خوێندرایەوە. پیامی کنگره نتوکان یرانی فدرال للاین علی عشناگر پیشکش کرد. پاشان مونا سالین سکرتری پیشوی پارتی سوسیال دموکراتی سوید وک نوینری پارتی سوسیال دموکرات لولاتی سوید و تیسی لو یاد دا پیشکش کرد. کردو باکسی نوینری پارتی جنگو یاکوب یانسون نوینری پارتی چبی سوید و فریدیگ مال نوینری پارتی گل تا خود فولک پارتی و تاریان لیادی 68 ساله دامزرانی کۆماری کوردستان پیشکش کرد. یکیتی لاوانی دیموکراتی کوردستان ایران لسوید شانوی کن بنابی تنیا تاوان کرد بونه با زمانکانی کردی و سویدی پیشکش کرد. که شانوکا لنوسین و درهنانی هاوری برز عزیزی مراد پرست بو. جمعریگ لپارتو لاینکان بروسکی پیروز بایان نرده بو که لرده با پیویسی دزانم اماجه با هندگ لناوکانیان بکم. بروسکی پیروزبایی کۆمەڵەی شۆڕشگەر زەحمەتکێشانی کوردستانی ئێران هەروەها پارتی دیموکراتی کوردستان لیژنەی ناوچەی سوید یەکێتی نیشتیمانی کوردستان لە سوید کۆمەڵەی شۆڕشگەر زەحمەتکێشانی کوردستان نوێنەرایەتی کۆمەڵە لە دەرەوەی وڵات حزبی کۆمونیستی ئێران کۆمەڵە ڕێکخراوی حزبی شوێنی کوردستان لە سوید ئەنجومەنی نیشتیمانی کورد لە سووریا سازمانی دیموکراتیکی یارزان ئەنجومەنی گشتی بزووتنەوەی گۆڕان حزبی ڕزگاری کوردستان لە سوید پارتی سۆسیالیستی کوردستان پەسەک پارتی دیموکراتی کوردستان باکوور کۆنفدراسیۆنی کۆمەڵە کوردستانیەکان لە ئەوروپا کۆمیتەی پشتگیری هاکپار لە سوید کۆمەڵەی یەکسانی کوردستان ڕێکخستنی سوید نوێنەرایەتی دەرەوەی وڵاتی پارتی دیموکراتی کوردستان سووریا کۆمەڵەی ئاشتی و گەشەپێدانی کوردستان جواب کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی کوردستان لە هەندەران حزبی زەحمەتکێشانی کوردستان لە سوید سازمانی خەباتی کوردستان لە سوید حزبی سۆسیالیستی کوردستان پاسۆک کۆمەڵەی گوڵان لە ستۆکۆڵم چەندین دیارە ئەو بروسکانەی کە بەدەستی بەڕێوەبەرانی یادەکە گەیشتبوون وە لەوێدا ئاماژە بە ناوەکانیان کرا گەلێک زۆر بوون کە شاید پێویست نەبێ کە لێرەدا و کاتیش نەبێ من ئاماژە بە هەموویان بکەم هونەرمەندانی بەشداری یادی کۆماری کوردستانیش بەڕێزان ناسری ڕەزازی و حەسەن شەریف بوون پێویستە لێرەدا ئاماژە بەوە بکەم کە ڕازاندنەوەی شوێنی ئاهەنگی 68 ساڵەی دامەزرانی کۆماری کوردستان لە ئەستۆی هاوڕێبەڕێز عەنایەتی دەشتی بوو جێگای ئاماژەیە کە زیاتر لە 2000 کەس بەشداریان لە یادی 68 ساڵەی دامەزرانی کۆماری کوردستان ئەم ساڵ لە وڵاتی سوید کردبوو. ئەگەر پرسیارێکتان هەبێ لە خزمەتانە. سپاس خاتوو ئاوارەی جەلالی ئەندامی حزبی دیموکراتی کوردستانی ئێران و لە بەشدارانی ئەو ڕێوڕەسمە. زۆر سپاس بۆ.